دانێ دانێ. نا. شتەکان سەرێکیان زۆر درەنگە ها، هەموو بە نسکی بینە قاپیدانە، بینە قاپیدان جار ناسینەکە. ئێمە خۆشحاڵین کە وەکو مزگەوتی بوخاری لە سەر سفرە و خوانی بە گشتی کۆ دەبینەوە، بە یەکەوە فتار دەکەینەوە، بە یەکەوە دوعا دەکەین، بە یەکەوە نوێژەکان بە کۆمەڵ دەکەین. تەبعەن ئەوە دینی ئیسلامە، ئێمە هەموومان کۆ دەکاتەوە، داوامان لێ دەکات. پێغەمبەری خوا علیه الصلوة والسلام فەرمووی رمضان اوله رحمە و اوسطه مغفرە و آخره عتق من النار. پێغەمبەری خوا فەرمووی علیه الصلوة والسلام یەکێ لەو بەرەکەتانە ئەوەیە کە ئینسان لە ڕەمەزانا ئەو تەجەموعە گەورە دەکرێتن، بۆیە یەکی لەوانە کە بەرەکەتە سفرەیە، ئەو سفرە و خوانی ئێواران زۆر گرنگە. تەبعەن زۆری مزگەوتەکان لە شاری هەولێر لە شارەکانی تر دەبینین بە گشتی خەڵک کۆ دەبیتەوە لە سفرە و خوانە هەموومان بەیەکەوە دەورەمەند و سەرمایەدار دەسەڵاتدار و بێدەسەڵات کە کۆ دەبینەوە هەموومان لە فەرمانی خواداینە و وەڵامی خوای گەورەمان دایتەوە کە یەکێ لە فەرمانەکانی ئەومان جێبەجێ کرد. بۆیە ڕەمەزان کۆکەرەوەی هەموومانە، ڕەمەزان چۆن کۆمان دەکاتەوە ئاواش خۆشەویست لە نێوانمان دروست دەکاتن. بۆیە مانگی ڕەمەزان جێگای ئەوەیە قەدر بگرین کە مانگی ڕەمەزان مانگی ڕەحمەت و بەرەکەت و لێخۆشبوونە. سفرە و خوانێکی پیرۆز دادەنێن کە لەگەر سوننەتی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دەکرێ برێن موافقە، چونکە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم یەکێ لە سیفەتە بەرزەکانی ئەوە بوو کە ناندەر بووە. زۆر دڵخۆشین بەڕاستی کە خەڵکی خۆشمان وەڵام و ئیجابەی ئەو دەعوەتەیان هەیە الحمدللە و سەرفرازشین پێیان و زۆر دڵخۆشین و فەرقیشی پێ دەکەین بەس لەگەڵ ساڵانی تر. لەوانەیە جیران هەبوو ئێستا بە مانگ سەلامی لە یەکتری نەکردبی، بەڵام لەو سفرەی مزگەوت بەشداری دەبی لە تەنیشت یەک، لە بەرامبەر یەک نانەکەی دەخوا، ئاوەکەی دەخوا و دوعای دەکا، وانییە؟ ئەو کاتە یەعنی بەڕاستی سیفەتێکی جوانە و سیفەتێکی چاکە و هیوادارم لە هەموو مزگەوتێکە ئەو سیفەتە جێبەجێ بکرێ بەڕاستی. دابنەرێتێکی زۆر جوانە و کوردەواریەکی زۆر جوانە و بەڕاستی یەعنی سفرە و خوانێکی ئێواران زۆر زۆر بەڕێکی ئامادە دەکرێتن و هەر جارەی خێرخوازێک ئەو شتانە بەرهەم دەینیتن، بەڵام هەریەکە و بە جیاواز، بەڵام وەکو مزگەوتی بوخاری بەڕاستی یەعنی شتێکی زۆر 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 جوانیان کردیە، بەڕاستی ستافەکی ڕێک و پێک زۆر زۆر باشە، زۆر زۆر جوانە، مسلمانان هەموو پێکەوە کۆ دەبنەوە، هەموو بەیەکەوە بەربانگ دەکەن، یەعنی شتێکی زۆر زۆر جوانە و یەعنی سفاتێکی زۆر زۆر مسلمانانەیە. اللە اکبر اللە اکبر اللە.